شتێندەچیشتا تێنش. پاشا دەپشەلیم وتی: مامۆستای من، ئەگەر کەسێکی بچووک چاکەیەک لەگەڵ کەسێکی گەورەدا بکات، ئایا کەسە گەورەکە وەک بوونەوەرێکی کەم و بچووک سەیری ناکات؟ چیرۆکێکی گێڕایەوە: ئایا چاکەی کەسی بچووک لە چاوی کەسی گەورەدا ڕێز و حورمەت پەیدا دەکات؟ بێدەبا زەردەخەنەیەکی کرد و وتی: پاشای من پرسیارێکی زۆر باشت کرد. چاکە بە گەورەیی یان بچووکی مرۆڤەکان ناپێورێت. بوونەوەرێکی بچووک دەتوانێت بە چاکەکەی ڕۆژێک ژیانی کەسێکی گەورە ڕزگار بکات. چیرۆکی شێر و مشک ئەم ڕاستیەمان نیشان دەدات. پاشا سەری لەقاند و بێدەبا دەستی کرد بە چیرۆکەکە. جارێکیان لە ناو دارستانێکی چڕدا لە بندارێکی گەورەدا شێرێک دەژیا. ناوی مەندۆ بوو. مەندۆ بەشکۆ و هێزی خۆی پاشای هەموو ئاژەڵەکان بوو. لای ئەو هیچ کەس وەک ئەو بەهێز نەبوو. هەموو ئاژەڵەکان لەژێر فەرمانی ئەودا بوون. چیرۆکێکی گێڕایەوە: ڕۆژێکیان کاتێک مەندۆ لە خەوی نیوەڕۆدا بوو، مشکێکی بچووک لە ڕەگی دارەکە هاتە دەرەوە. مشکەکە بە یاری و بازدان بێ ئەوەی ئاگای لە خۆی بێت سەرکەوت بۆ سەر پشتی شێرەکە. پشتی شێرەکە بۆ مشکەکە وەک دەشتێک وابوو. مشکەکە لەسەر پشتی گەڕا و گەیشتە سەرسەری شێرەکە. شێرەکە بەهۆی ئەم جوڵەیەوە لە خەو ڕاپەڕی. بە تووڕەیەکی زۆرەوە دەستە قورسەکەی وەشاند و مشکەکەی گرت. مشکەکە لە ناو چنگی شێرەکەدا لە ترسان دەلەرزا و بە دەنگێکی نزم وتی: پاشای من، ببوورە نەمویست خەوت تێک بدەم. من بوونەوەرێکی زۆر بچووکم و هیچ زیانێکت پێ ناگەیەنم. ئەگەر ئەمڕۆ ئازادم بکەیت، هەرگیز ئەم چاکەیەت لەبیر ناکەم. بەڵکو ڕۆژێک منیش یارمەتیت بدەم. شێرەکە بەم قسەیەی مشکەکە پێکەنی و وتی: تۆ مشکێکی بچووکی، چۆن دەتوانی یارمەتی من بدەیت؟ من پاشای دارستانم. بەڵام دواتر دڵی بە مشکەکە سووتا و بەریدا. مشکەکە بە خێرایی ڕۆیشت و لە کوونەکەی خۆیدا خۆی شاردەوە. بەخۆی وتی: پاشا چاکەی لەگەڵ کردم. منیش ڕۆژێک ئەم قەرزە دەدەمەوە. چەند مانگێک تێپەڕی. گی گێڕایەوە: ڕۆژێکیان شێرەکە لە ناو دارستانەکەدا دەگەڕا، بەڵام لە پڕ کەوتە ناو تۆڕی ڕاوچیەکانەوە. تۆڕەکە زۆر بەهێز بوو. شێرەکە هەرچەندە خۆی ڕادەوەشاند، تۆڕەکە زیاتر لە جەستەی دەئاڵا. مەندۆ بەناڵە و هاوارەوە داوای یارمەتی کرد. دەنگی لە هەموو دارستانەکەدا دەنگیدایەوە. مشکە بچووکەکە لە کوونەکەی خۆیدا ئەم دەنگەی بیست. وتی: ئەمە دەنگی پاشای منە. ئەو لە تنگانەدایە. ئێستا کاتی ئەوەیە چاکەکەی بۆ بگەڕێنمەوە. مشکەکە بەغار چوو بۆ لای شێرەکە. بینی شێرەکە لە ناو تۆڕە گەورەکەدا گیراوە. مشکەکە وتی: مەترسە پاشای من هاتم. مشکەکە بە ددانە تیژ و بچووکەکانی دەستی کرد بە قرتاندنی پەتەکانی تۆڕەکە. یەک بە یەک گرەی تۆڕەکەی پچڕاند. دوای ماوەیەک تۆڕەکە پچڕا و شێرەکە لی هاتە دەرەوە. مەندۆ ئیتر ئازاد بوو. شێرەکە بە سەرسوڕمانەوە سەیری مشکەکەی کرد و وتی: ئەو کاتەی بەرم دایت. بڕوام نەدەکرد ڕۆژێک تۆ ژیانی من ڕزگار بکەیت. من تۆم بە بچووک بینی، بەڵام تۆ کارێکی زۆر گەورەت کرد. سوپاس بۆ تۆ برای مشک. مشکەکە بە دڵخۆشیەوە وەڵامی دایەوە: پاشای من، وەک پێم وتبووی، چاکە بە گەورەی ناپێورێت. ئەوەی گرنگە دڵ و وەفای مرۆڤە. بێدەبا سەیری پاشای کرد و وتی: پاشای من، وەک بینیت، هەرگیز هیچ کەسێک بە بچووک مەبینە. بوونەوەرێکی بچووک دەتوانێت ڕۆژێک ببێتە کلیل بۆ ڕزگاربوونت. چاکە شتێکی وایە کاتێک دەیکەیت، ڕۆژێک بە شێوەیەکی تر بۆت دەگەڕێتەوە. پاشا سەری لەقاند و وتی: ڕاستە. چاکە وەک ئاو وایە، دەڕوات و دەچێت. بەڵام هەموو جارێک ژیان نوێ دەکاتەوە. بێدەبا وتی: ئەم چیرۆکە لە ناو چیرۆکەکانی کەلیلە و دەمنەدا جێگەیەکی گرنگی هەیە. با هەمیشە چاکە ڕێبەرت بێت.